ئێوارەتان باش سەری ڕێز و نوازش دانەوەین بۆ ڕۆحی بەرزی شەهیدەکانمان بە گشتی و بە تایبەتی ئەم سێ خاتونە ژنە شۆڕش جێرا کە سەروەتێکی مەزنن لە خەباتی ڕزگاری خوازی بۆ کوردستانی مەزن. خاتو ساکینە جانسس، خاتو فیدان دۆخان، خاتو لەیلا شاینەمز. تێکستێکتان پێشکەشەکەم بەناو نیشانی قەندیل. من هەڵۆیەک دەبینم لە چاوی ویژدانەوە، گوێم لە نەڕەی شێرێکە لە لانەی مەردانەوە. من هەڵۆیەک دەبینم لە چاوی ویژدانەوە، گوێم لە نەڕەی شێرێکە لە لانەی مەردانەوە. ڕووسورە و سەربڵندە لە دوندی قەندیلەوە، بۆنی چڵێ نێرگزەکەم لە سروشتی کوردستانەوە. گیرفانی گڵاو نەبووە لە گڵاوی سەروەت و سامانەوە. هەڵۆ و قەندیل شێر و نێرگز ڕەنگ و ڕووی ئاپۆیان گرتووە. شاخ و داخ، ژیار و ژار، ئازادی و ئازار تەن و پۆیان گرتووە. خاک و هەوا، ئاو و ئاسمانی ئیمرالی، جەندرمەی درم و ئارتەشی بێمۆرالی، کۆمەری تۆقاو، حوکمڕانی نالیبرالی، بێتینن لە تاو گەریلاو لە چاو ڕێبەری ڕێبەران، دەلەرزن لە بەربەر خودان و پەرتووکی کوردپەروەران. وها ڕابەرێ تاجی سەر و سەرۆکمانە، وها ڕابەرێ تاجی سەر و سەرۆکمانە. ڕەمزی خەبات گوڵی بەریەخە و بەرۆکمانە. ڕەمزی خەبات گوڵی بەریەخە و بەرۆکمانە. بژی ڕێبەراپۆ سەرکەوتن بۆ کوردستانی مەزن، بژی چوار پارچەی کوردستان، کوردینا یەکگرن تەمابن بەسیەتی خۆخۆری. زۆر سوپاس بۆ گوێگرتنتان. ئاکۆ شارۆشی